کراو ویادا برزن خنراو اندامانی سنترکش ورای پیروزبایل لوان و گنجان داوال لانه پیوندی دارکان دکن عوری جدی لاری خراوکان بدنوا تاکو بتوانن خزمت با گنجانی کردستانو نوچه دابرن راوکان بکن با آمادبوونی ژمارەیەك لە پرسراوی حکومی و حزبی و لە سەنتەری کەرکووکی ڕێکخراوی ئازادی لاوان 15مین ساڵیادی ڕێکخراوەکە کرایەوە. ئەندامانی سەنتەرەکە ژێر ڕای پیرۆزبایکردن لە لاوان و گەنجانی کوردستان داواکار بوون لەسەر جەملایانە پەیوەندیدارەکان ئاوڕ جدی لە ڕێکخراوەکەیان بدەنەوە و تاکو بتوانن خزمەتی زیاتر بە گەنجانی کوردستان و ناوچە دابڕندراوەکان بکەن. ئەوانەی 5 ساڵی دامەزرادین ڕێکخراوی ئازادی لاوانەوە جوانترین و گەرمترین پیرۆزبای ئاراستەی سەرجەم لاوانی کوردستان دەکەن بە تایبەتی لاوانی کەرکووک. لەم بۆنەیەدا هیوادارین توانی بێتمان لە ڕابردوودا ئاوات و خەونەکانی لاوانمان هێنابێتە دی و لە داهاتوویشدا بەڵێن دووباتەگەینەوە کە بتوانین جێی داخوازی و خەمەکانی لاوانی شاری کەرکووک بین. بە بۆنەی 15مین ساڵیادی ڕێکخراوی دامەزرانی ڕێکخراوی ئازادی لاوانی کوردستانەوە پیرۆزبای لە سەرجەم لاوانی کوردستان بە تایبەتی لاوانی شارە بێنازەکە شاری کەرکووک دەکەین. دوارەوە پیرۆزبای لە سەرجەم هەڤاڵانمان لە سەنتەر و لە بنکە و لە لیژنەکان دەکەین. هیوادارین توانی بێتمان لە ماوەی ڕابردوودی کارکردنمانە لە ئاست پێویستیەکانی ئەواندا بووبێتی. بۆنە یادی دامەزراندنی 15 ساڵەی ڕێکخراوی ئازادی لاوانی کوردستانەوە سەنتەری کەرکووک، من وەکو ئەندامێکی ئەو ڕێکخراوە پیرۆزبای خۆم ئاراستەی سەرجەم ئەندامانی ئەم سەنتەرە ئەکەم دەستی ماندبوو نەبوونیان ئەگوشەم. بەڕاستی لە ماوەی هەڵبژاردن و لە کارەکانی پێشەوە کاری باشیان کردو دەستخۆشیان لێکەم. بۆنەی 15مین ساڵی یادی دامەزراندنی لاوانەکەم پیرۆزبای لە سەرجەم لاوانی کوردستانەکەم بە تایبەتی کەرکووک، ئەم سەنتەرەمان تایبەتە بە گەنجان. پێداویستیمان زۆر هەیە، هیواداری بۆمان جێبەجێکەن. گەنجان و ئامادەبووانی ژوێ ڕایدەربڕینی خۆشحاڵی بە بوونی ئەو ڕێکخراوانە هیواخواز بوون هاوکاری جددیان بکرێت بۆ ئەوەی خزمەتی زیاتر بە بوارەکانی گەنجان بکەن. من وەکو گەنجێک لە یادی 5 ساڵی دامەزراندنی ڕێکخراوی ئازادی لاوان پیرۆزبای خۆم ئاراستەی سەرجەم کارمەندان و ئەو گەنجانەم کە لە ڕێکخراوە ئیشەکەن. بەڕاستی ڕێکخراوی ئازادی لاوان من وەکو بەشی کەرکووک هەڵێم کەم تا زۆر توانیوێتی تا ڕادەیەکی باش خزمەت بە گەنجان بکا. من ئەوەندی ئاگاداری ئەم ڕێکخراوە بم کۆمەڵێکاری جوانیان کردو بۆ گەنجان، هەم لە بواری هونەر و وەرش و بەشی ئەدەبی. من ژۆکو شاعیرێک لە نزیک و ئاگادارم کەم تا زۆر خزمەتی لاوانیان کردووە، بەڵام ئەوەی کە جێی ئەوەیە کە ئێمە زیاتر داواکاری بین زیاتر خزمەتی لاوان بکەن لە هەموو کۆڕ و کۆبنەوەکان بێ، هەرچۆنێ بێت، پێشانکا بێ یاخود کۆڕی شیعری بێت، بۆ لاوان بیکەنەوە بۆ ئەوەی بتوانین زیاتر خزمەتی گەنجان بکەن. 15 ساڵ لەمەوبەر لەسەر بڕیاری هەڤاڵ مامجەلال ڕێکخراوی ئازادی لاوان دامەزراوە. ئەم ڕێکخراوەش لە سەرەتای دامەزراندنی وەتوانیوێتی خزمەتێکی بەرچاو بە گەنجانی کوردستان و ناوچە دابڕندراوەکان بکات. بەومە بەسەر سەنتەری کەرکووک یادی دامەزراندنی کردەوە. لە کۆتاییشدا قەڵغانی ڕێزلێنان و بڕۆنامەی ڕێزلێنان بەخشرا بە ئەندامان و گەنجانی سەنتەرەکە. شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک. لامیانی دیدارێکی کوردستانی نوێدا لەگەڵ ئەڤاڵ عوسمان بانیمارانی تێکۆشەر و ئەندامی دێرینی سەرکردایەتی شێتی